پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثی صحیحدا نهی کردووە، ڕێگری کردووە، ئەفەرمێ بۆق قورباق بۆق مەکوژن. بۆچی دەفەرمێ؟ لەبەر ئەوەی ئیمامی عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص کە صحابەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم لە ئەثەرێکی صحیحدا هاتەوە دەفەرمێ، ئەفەرمێ لا تقتلوا الضفادع فإن نقيقها الذي تسمعون تسبيح. بۆق مەکوژن، چونکە ئەو دەنگەی کە لە بۆقە دەرەچووی هەمووی سبحان اللە یە. ئەو بۆقە کاتێک گوێتانە دەنگی لە لێوار ئاوەکە خەریکی گۆرانیت و نوێژ ناکەی، ئەو بۆقە کە دەنگی دێ هەموو هەر دەڵێ سبحان اللە سبحان اللە سبحان اللە، تۆش هەر گۆرانی لێ دێ هەڵەپەڕی. بۆیە مەخلوقات زۆر لە تۆ باشتریشن. جا وایە بەقەد بۆقێکت پێ ناکرێ زیکر و یادی خوا بکەی، ڕۆژی وایە 1000 جار 2000 10,000 جار دەڵێ سبحان اللە زیکری خوا دەکە. هەموو دەنگێکی بۆق کە گوێت لێیە وانەزانی بۆ خۆشیە، هەموو گیان لەبەران بەخوا کە دەنگیان دێ هەموویان زیکری خوا دەکەن، هەموویان سبحان الله دەکەن. سبحان الله ئەو خەڵکە چەندێ خراپە، ها چەندێ خوامان لەبیر چووە، چەندێ خراپین، چەندێ لە دواوەین ئێمە، بەس بە خۆمان نازانین. بۆقێک زیکری خوا دەکا هیلاک نابێ، بەڵام تۆ هیلاک دەبی. ئەو بەڵگەی لەسەر چی؟ بەڵگەی لەسەر خراپی تۆ. ئیمامی مالیکی کوڕی دینار ڕەحمەتی خوا لێ بێ ئەفەرمێ هیچ عقوبەیەک نییە، هیچ سزایەک نییە لایەنی خوای پەروەردگارەوە بدرێ بەسەر ئینساندا لەوە سەختتر بێ ئینسان دڵی ڕەق بێت، دڵی ڕەق بێ. ئەو گیانەبەرەت بینی خوێنای ئەو بۆقەت بینی دەنگی لێوە هات، ئەو کەڵەشێرەت بینی هەمووی زیکری خوا دەکات، تۆش خوات بیرکەوێتەوە، خوات لەبیر نەچێ. گیان لەبەرێک لە تۆ بەتەقواتر بێ، گیان لەبەرێک لە تۆ زیاتر زیکری خوا بکە، هەست بە شەرمەزاری ناکەی؟ والله بێ شەرمەزار بین، زۆر زۆری شەرمەزار بین. ئیمامی ابن ڕەجەب ڕەحمەتی خوا لێ بێ دەفەرمێ بەرزترین پلەی ئیمان ئەوەیە کە ئینسان ئەوەندە پێی خۆش بێ زیکری خوا بکە، لە هەنگوین شیرینتر بێ بەلایەوە زیکری خوا، لە ئاوی سازگار بەلایەوە خۆشتر بێ زیکری خوا. ئەوە پلەی ئیمانە.